باتیان و گەڕانەوە بۆ نێو جەماوەر بۆ بە ئاگابوون لە دۆخ و گوزەرانیان هاوکات داواشیان لێدەکەن بۆ باشربوونی ژیانیان و بۆ بەردەوامیدان بە ئاوەدانکردنەوەی کەرکووک و چارەسەرکردنی نەهەمەتیەکانیان دەنگ بە لیستی 266 یەکێتی نیشیمانی کورسان بدەن و هاوڵاتیانیش لیستی 266 بە لیستی ئاوەدانکردنەوەی کەرکووک و داکۆچیکردن لە مافەکانیان دەزانن. ادریجی هەڵمەتی بانگەشە هەڵبژاردندا بە ئامادەبوونی وشار عەبدوڕەحمان لە پرسراوی محوری چوار و دکتۆر عومەر ئینجا کاندیدی ژمارە چوار و دکتۆر بێسن عادل مەلاوەیسی کاندیدی ژمارە 19 لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان. هەڵمەتێک بۆ خەتەنەکردنی منداڵانی گوندی تۆبزاوە سەر بە پارێزگای کەرکووک ئەنجام دراو، دیاریش بەسەریاندا دابەشکرا. پاشان دکتۆر بێستون کاندیدی ژمارە 19 لیستی 266 یەکێتی سەردانی گوندی دیبەک تەپەی کرد و لەگەڵ کەسایەتیەکانی ناوچەکە کۆبووە و پشتیوانی خۆشیان بۆ لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان دووپات کردەوە. لایشی دیکە و دکتۆر عومەر ئینجا کاندیدی ژمارە چواری لیستی 266 یەکێتی سەردانی گوندی ترکەلانی کرد و لە نزیکەوە گوێبیستی داواکاریەکانیان بوو. لە بەرامبەردا دانیشتوانی ئەو گوندا باڵێنیان دووپات کردەوە کە دەنگدەری ڕاستەقینەی لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان بن. سەردانەکەمان وەکو کاندیدی یەکێتی نیشیمانی کوردستان سەردانی تۆبزاوەمان کرد. مەراسیمێکی خەتەنە هەبوو، کۆمیتەی تۆبزاوە بۆ کارە هەستا بوو، تیمێکی پزیشکی لێهاتوو، کارەکانی زۆر بەباش ئەبەر جێی دەستخۆشیە جێی دەستیان دیارە لە تۆبزاوە، کاری باشیان ئەنجام داوە. لە هەمان کاتە سەردانێکی ترکەڵامان کرد، مەراسیمێکی هاوسەری جیرێتی هەبوو، هی برا تورکمانەکان وامان پێ باش بوو بەسەریان بکەینەوە کە ئێمە وەکو کورد وەکو لیستی یەکێتی نیشیمانی کوردستانی ژمارە 266 هەردەم ئێمە لە خزمەتی پێکهاتەکانی شاری کەرکووکین، چی برا تورکمانەکان بن، چی برا عەرەبەکان بن. لەگەڵ کارمەندانی تەندروستی هەڵساین بە هەڵمەتی خەتەنەکردنی خەڵکی سنووری تۆبزاوە بۆ ئەوەی ئەو خەڵکەش ئێمە وەک تیمی تەندروستی ئیشی خۆمان لەم سنوورەدا بکەین و بۆ ئەوەی خەڵکیش ئەو خەڵکەی لەم منتقە ئێمە ئەم هەڵمەتەی ئێمە بەردەوامە بێ لە زۆری شار و شارۆچکەکانی ناو کەرکووکدا بۆ خەتەنەکردن. ئەم هەڵمەتە بەردەوامە بێ و ئێمە لەگەڵ کارمەندانی تەندروستی ئەمڕۆ لە تۆبزاوە کۆمەڵێ خەڵکی ئەم سنوورە خەڵکی فەقیر و خەڵکی هەژار بۆ ئەوەی بە شێوەیەکی تەندروست و بە شێوەیەکی ڕێک و پێک و بە شێوازێکی تازە خەتەنەکردنی ئەم مناڵانە بکرێت. هەر لە چوارچێوەی هەڵمەتەکانی بانگەشەی هەڵبژاردندا و بە ئامادەبوونی وەسار ڕەسوول لە پرسراوی محوری دوو دکتۆر ئازاد شێخانی کاندیدی ژمارە 6 لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان کۆمیتەی هەشتی ڕێخستنی مسەڵا کۆڕێکی جەماوەری ڕێخست. لە وتەیەکشدا وەسار ڕەسوول بەرنامە و کاری لیستی 266 بۆ ئامادەبووان خستە ڕوو. داوای لێکردن بە شێوەیەکی ئەمنانە بانگەشە ئەنجام بدەن و نەوەکانیان لە دیاردەی تەقەکردن و ناشارستانی دوور بخەنەوە، چونکە یەکێتی هەمیشە پەیامی ئاشتی و پێکەوە ژیانی هەڵگرتووە. لای خۆشەوە دکتۆر ئازاد شێخانی کاندیدی ژمارە 6 یەکێتی نیشیمانی کوردستان کارو بەرنامەکانی خۆی بۆ ئامادەبووان خستە ڕوو. داوای لێکردن لە ڕۆژی دەنگدان بەشداری هەڵبژاردنەکان بکەن و دەنگ بە کاندیدەکانی لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان بدەن. ئامادەبووانیش بەڵێنیان بۆ لیستی 266 یەکێتی دووپات کردەوە. لالایەکی دیکەەوە وەسار ڕەسوول لە پرسراوی محوری دوو ئیمام قاسم و دکتۆر ئازاد شێخانی کاندیدی ژمارە 6 لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان بەمەبەستی گەیاندنی پەیامی ئاشتی یەکێتی نیشیمانی کوردستان و گرنگیدان بە سەوزکردنی شار و پاکراگرتنی کۆمیتەی پێنجی ئیمام قاسم هەڵمەتێکی نەمامچاندنی لە گەڕەکی شەیدان ئەنجام داو بووە هۆی دڵخۆشی دانیشتوانی گەڕەکەکە. لە چوارچێوەی هەڵمەتەکانی بانگەشەی هەڵبژاردندا کاندیدی ژمارە 5 لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان سەردانی گەڕەکی 50 علی کرد و لەگەڵ ژمارەیەک هاوڵاتیانی ئەو گەڕەکە کۆبوو و دانیشتوانی گەڕەکەش چەند داواکاریشیان هەبوو. لای خۆشەوە دلێر قادر بەڵێنی بە دانیشتواندا کە داواکاریەکانیان بگێنەتە لایەنە پەیمانداریەکان بە مەبەستی چارەسەرکردنی کێشەکانیان و هاوکات داواشی لێکردن باشداری لە هەڵبژاردنەکان بکەن و دەنگ بە لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان بدەن. محوری ششی دوبز لە دوو کۆمنەوەی جیاجیادا لەگەڵ هاوڵاتیان و ڕێخستنەکانی سەرگەڕان تاکیدیان لە سەرخستنی لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان کردەوە بۆ پێی یەکێتی بەردەوام لە خەمی کەرکووک و دەوروبەریەتی. هەروەک لە پرسراوی محوری شەش داوای لە هاوڵاتیانی سەرگەڕان کرد بەشداری هەڵبژاردنەکان بکەن و دەنگ بە لیستی 266 یەکێتی نیشیمانی کوردستان بدەن. لابەرامبەردا دانیشتوانی ناحیەی سەرگەڕان دووپاتیان کردەوە بە هەموو شێوێک پشتیوانی لە لیستی 266 و کاندیدەکانی دەکەن و درێژا بە ڕێبازەکەی مامەدەن و هەموو هەوڵەکیان دەخەنە گەڕ بۆ سەرخستنی ئەو لیستە. ئێمە وەک دانیشتوی ناحیەی سەرگەڕان داوا لە هەموو جەماوەرەکەمان دەکەن دەنگ بدەن بە لیستی 266 تاکە لیستە کە ئێمە پێدا چوینەوە و هەروەها لەو سنوورە بەڕاستی خزمەتێکی زۆرمان بۆ کراوە. نامۆنینە لەو سنوورە لە بۆی بەڕاستی زیاتر لە عەودێ کارەبای بۆ هاتووە لە هەموو بوارەی بینایەکی زۆرمان بۆ کراوە لەو سنوورە 2000 بیناوە کراوە. ئێمە وەکو دانیشتوانی ناحیەی سەرگەڕان، من نوێنەری گوندی مەلحەوالیما، داواکاری لە هەموو دانیشتوانی ئەو پارێزگای کەرکووک دەنگ بدەن بە لیستی 266. یەک قسە ئەکەم بۆ هەموو گەلی کورد، هەر کورد گەرمیانی بۆ خوێنی لێرە ڕێشت،
هر کره گرمانی بوله تاسیس یکیتی نشتیمانی کردستان خیلی رشتوا یکیتی حقی هی لسه همو کسگ لئیما همو کسگ لئیما ابی دنگ بدین با لسی 266 لام راسم یکدال خانقین با مادبونی سرویچ لیستی 258 آشتی کردستانی و جماریگ لحزب و قواری سیاسی و کاندیدانی لیستکا بردامی